بسم اللە الرحمن الرحیم عەبدوڵا تەیب مەعروف پزیشکی پسپۆڕی بێهۆشکاری و چاودێری چڕ لە نەخۆشخانەی میهرەبانی. ئازیزەکان ئەمەی ئەمڕۆ کە ئەمەوێ بۆتان باس بکەم بریتیە لە باسکردنی بەنجی نیوەیی و لێکەوتەکانی لە دوای بەنجی نیوەیی. بەنجی نیوەیی زۆر سەلامەترە لە بەنجی عام بە تایبەتی بۆ هەندێک نەشتەرگەری کە لە خوار ناوکەوە بکرێ وەکو ئەو نەشتەرگەریانەی کە بڕینەکەیان ئەکەوێتە خوار ناوکەوە بۆ نمونە نەخۆشی فتق نەخۆشی مناڵبوون، نەخۆشەکانی تر بۆ نمونە hydrocele و ئەمانە کە ئاو لە تورەکەی گونیان لە ناوچەی با بڵێین مایەسیر و ئەمانە هەمووی بەنجی نیوەیی بۆی باشترە هەتا نەخۆشەکانی شکاوی لاق ئەمە لەبەر چی لەبەرئەوەی لە بەنجی نیوەییە ئێمە دەرمانێکی زۆر کەم مەسەلەن بۆ نمونە تەنها یەک دەرمان بەکارهێنین لە بەنجی نیوەییە کە ئەویش ئەیخەینە ناو شلەی ناو دڕکە پەتکەوە لەبەرئەوە مزاعەفاتی ئەوەی کە لە ناو عەمەلیاتا توشمانە بێ زۆربەی لە دابەزینی زەختا خۆی ئەبینێتەوە کە ئەویش ئەتوانین بە ئاسانترین شێوە چارەسەری بکەین و دەرمانمان هەیە بۆی کە زەخت بەرزکاتەوە. ئەو دەرزیانەی کە بەکاریێت بۆ نمونە ئێمە پێش ئەوەی نەخۆشەکە بەنج کەین عاتەن کانولە دائەنێین ئەوە بچووکترین حەجمی کانولایە کە سایزەکەی با بڵێن حەجمەکەی بە gauge ئێمە ئەپێورێت لە طبا gauge یعنی با بڵێن ئەو حەجمەی کە دەرزیەکە ئەستوری و باریکەکەی ئەمە باریکترین و بچووکترین کانولایە کانولای زەرد کە بەکاریە gauge ەکەی 24ە باشە ئێمە ئەو دەرزیانەی کە بەکاریێن لە بەنجی نیوەیە بۆ نمونە ڕەنگی ڕەساسیمان هەیە، ڕەنگی پرتەقاڵی و هەروەها ڕەنگی قاوەیی و لەگەڵ ڕەنگی ڕەشە. گەورەترینەکەیان کە ڕەشە لە مەسەلەن هەندێک خەسەخانە بەکاریە gauge ەکەی 22ە. ئەوەی کە لە کانولاکانا هەیە کانولای شین gauge ەکەی 22ە، کانولای پەمەیی gauge ەکەی بیستە، کانولای سەوز gauge ەکەی هەژدەیە واتە ئەم گەورەترین دەرزیەی بەنجی نیوەیی یەکسانە بەم کانولا شینە یانی ئەگەر نەخۆش تەحەمولی ئەوەی کرد کە کانولایەکی شینی بۆ دابنرێ زۆر بە ئاسانیش ئەتوانی ئەتوانێت تەحەمولی ئەوەش بکا کە بەنجی نیوەیی بکا سەبارەت بەوە کە ئەم بەنجە ئەم دەرزیە ئەدرێ لە فەقەرات بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک ئەو دەرزیە تخونی فەقەرات نابێتەوە بە تایبەتی ئەگەر نەخۆشەکە وەستانێکی باشی هەبێ بە گوێی دکتۆرەکە بکا ئیتر ئەو کاتە ئەم دەرزیە تەنها پێست ئەبڕێ، دوای ئەوە چەوری ژێر پێست ئەبڕێ، دوای ئەوە کۆمەڵێک بەستەرە شانە هەن کە پێیان ئەڵێن ligament، یەک دوو ligament هەیە supraspinatus و ئینجا ligamentum flavum و interspinatus و ئەمانە ئەبڕێت هەتا ئەگاتە سەر ئەو شوێنەی کە پێڵێن epidural یەعنی دەوروبەری dura ئەو شوێنەی کە دەرزیەکە با بڵێن کون ئەکرێ و ئەچێتە ناو شلەی دڕکە پەتکەوە کە بە هیچ شێوەیە هیچ بەرکەوتەیەکی نییە لەگەڵ هیچ ئێسقانی فەقەراتی پشتەوە بە هیچ شێوەیەک تەئسیری نیە لەسەر پشتێشە. هەندێک جار بڵێن دوای ئەوەی نەخۆش ڕاناوەسێ یەک دوو جار محاولە ئەکرێ لەگەڵ نەخۆشەکەیا ئەوەش ئەبێتە مایەی ئەوەی کە جاری وا هەیە نەخۆشەکە پشتی بێشێ بەڵام ئەو پشتێشەیە پشتێشەیەکی زۆر کاتی ئازارێکی کەمی هەیە کە لە هەفتەیەک زیاتر تێناپەڕێ مەگەر لە حاڵەتە زۆر دەگمەنەکانا کە زۆر عەزیەتی پشتی نەخۆشەکە بدرێت. سەبارەت بەوەی کە دوای بەنجەکە بۆ نمونە هەندێک جار سەرێشە تووشی نەخۆشەکان ئەبێ ئەو سەرێشەی کە دوای بەنجی نیوەیی تووشی نەخۆشەکان ئەبێ بە هیچ شێوەیە عەلاقەی بە هیچ جۆرە نەخۆشیەکی دەمارەوە نییە ئەوە حاڵەتێکە لە dura یە پەیا ئەبێ کە پێی ئەڵێن لەگەڵ بڵێن meningism کە حاڵەتێکە وەکو چۆن بڵێ تەنێکی بێگانە دەرزیە چۆتە ناو دڕکە پەتکەوە شلەی ناو دڕکە پەتکەوە، لەش وەکو شتێکی بڵێن تەنێکی بێگانە وەری ئەگرێ، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە حاڵەتێکی inflammatory کە پێڵێن meningism، هەنێک جار شان و ملی ڕەق ئەبێ، هەنێک جار سەرێشەی لەگەڵە، جاری وا هەیە مەسەلەن ئەڕواتە لای نزیکترین نۆرینگە یا هەر بڵێن یاریدەدەری پزیشکێک کە نزیکی ماڵیان بێ پرسیاری لێ ئەکا، ئیتر ئەویش دیارە بەهۆی نەزانین و بڵێن ئەوەی کە پسپۆڕی خۆی نییە، سەیرەکەی ئەنێرێ بۆ ئەشعەی CT ئەنێرێ بۆ لای دکتۆری مێشک و دەمار کە ئەمە هیچی بەڕای من پێویست نییە چونکە تێی حەقەتەن ئەبێ پەیوەندی لەگەڵ دکتۆری بەنجەکەیا هەبێ و ئەبێ گەر contact لەگەڵ تۆری بەنجەکەی هەبێ عیلاجی زۆر زۆر ئاسانە من ئەمەوێ بە کورتی لە ئاخیرا ئەوەتان بۆ باس بکەم کە چۆن ئەگەر لە ژووری میوانەکە تا پەرداخێ شەربەت بڕژە یا پەرداخێ چایی خۆ تۆ نای هەموو ژوورەکە بشۆی لەبەرئ پێویست ناکات بەڵام تۆی ئەو شوێنەی کە بڵێن پیس بووە ئەیشۆیت لەشی ئینسانیش وەکو ئەو ژوورە وایە لەبەرئەوەی وەختێک کە تۆ عەمەلیاتێکت هەیە لە خوار ناوکتەوە یا مەسەلەن لە ئەژنۆ یا لە لاقت چ پێویستە کات تۆ بێی مێشکت و سنگت و دڵت و هەمووی بەنج کەیت و خۆو سەو لە سەو بێ ئاگا بکەی لەبەرئەوە بەنجی نوێیەکە زۆر زۆر سەلامەترە و تەریقەیەکی تازەیە و بەلایەنی کەمەوە بەلایەنی کەمەوە لەناو کتێبەکانی طب 30% بۆ 40% باشتر و سەلامەتتر و هەم بۆ من مەسەلەن نەخۆشەکە هەم جاری وایە لە ئافرەتی دووگیانە هەم بۆ مناڵەکە هەم بۆ خۆی نەزیف کەمەکاتەوە ئیلتیهاب کەمەکاتەوە من بە کورتی ئەمەوێ بە سەریعی بیڵێمەوە لە بەنجی عاما بە لایەنی کەمەوە دەرمانێکمان هەیە بۆ خەواندنی نەخۆش و دەرمانێکمان هەیە کە یان ئیزمیرۆنە یان atracurium کە بەپێی دەرمانەکان باشە ئازیزان ئەمانە بۆ ئەوەی ماسولکەی لەشی نەخۆشەکە بە تەواوەتی شل بێتەوە کە تیایا هەناسەی نەخۆشەکە نامێنێ و بە لایەنی کەمەوە ئێمە مەجبورین دەرزییەکی ئازار بەکار بێنین کە جاری وا هەیە یان ketamine ە یان fentanyl ە یان هەر کام لە دەرزییەکانی دژە ئازاری تر بەکاری هێنین کە ئەمانە هەموویان لەشی نەخۆشەکە shut down ئەکەن shut down ئەکەن یەعنی هیچ نەخۆش ئاگای لە خۆی نامێنێ ئەمە بە نیسبەتی دکتۆری بەنجەکەوە و کەسێک کە لە دەرەوە سەیرەکا مەسەلەن ئەیەوێ نەخۆشەکە هەناسە بدا زۆر قورسە چونکە تەی هەر وەکو ئەبینن ئەوە ئەبێتە جیهازی هەناسەدانی نەخۆشەکە ئەو جیهازە و ئەو شاشەیەش ئەبێتە مۆنیتەری لێدانی دڵی و زەختی کە ئیتر وەکو بڵێی دڵی نەخۆشەکە ئەچێتە سەر ئەو جیهازە هەناسەشی ئەچێتە سەر ئەو جیهازە ئەمە بە نیسبەتی دکتۆری بەنجەوە زیاتر مەترسی هەیە وەک لەوەی کە تەنها ئەمپولێک بەکاربهێنیت و تەنها بە دەرزیەکی بەسیت کە لە بچوکترین دەرزی کە کانولایە باریکتر و ئاسانترە و نەخۆشەکەش بە سەلامەتی و بە بێوەیی عەمەلیاتەکەی بۆ تەواو بێ. لە کۆتاییا هیوادارم نەخۆشەکان ئەوەیان پێ گەیشتبێ کە هەنێک شت هەیە پێی ئەڵێن patient education واتە زانیاری نەخۆش ئەبێ نەخۆش زانیاری هەبێ لەسەر ئەو ئیشەی کە بۆی ئەکرێ نەک مەسەلەن بۆ نمونە وەختێ باسی بەنجی نیوەیی ئەکرێ لە کەسێک کە پسپۆڕی خۆی نیە زۆر جار نەخۆش یەتە لای ئێمە لە نەخۆشخانە ئەڵێ ئاخر توشی فەقەرات ئەبم و ئاخر من پشتم یەشێ و ئاخر ئیفلیج ئەبم و ئەو شتانە هیچی وا نیە چونکە تەی ئێمە خۆمان ئەزانین لە مجتەمەعی کوردەواریا بەهۆی ئەو ئازارانەوەی کە پێمان گەشت و ئەو بارودۆخەی کە بەسەرمان هاتووە لە پێشترا زۆربەمان پشتێشەمان لەگەڵە زۆربەمان مەسەلەن جاری وا هەیە فەقەراتمان هەیە هەمانە مەسەلەن بۆ نمونە عایلەویەن لەبەر بارودۆخی سەختی ژیان پشتێشە و شت و کۆمەڵێک عاهات و مەسەلەن نەخۆشیمان هەیە لە جەستەمانا ئەمە مانای وا نییە تۆ ئەگەر بەنجێکت کرد ئیتر دوای ئەوە بڵێی وەڵاهی بیر بکەیتەوە بیکەیتە خەتای چ بڵێ وەڵا خەتای بەنجێکەیە من دڵنیاتان ئەکەمەوە هەر شتێ بەهۆی بەنجەوە ڕوو بدا شتەکە کاتییە و تێ ئەپەڕێ ئەگەر قەرار بێ بەنجی نیوەیی پشتێشە دروست کا پشتێشەکە زۆر کاتییە ئەگەر قەرار بێ سەرێشە دروست کا سەرێشەکەشی کاتییە بەڵام یەک خاڵ هەبوو بیرم چوو بیڵێم ئەویش ئەوەیە کە سەرێشەی بەنج سەرێشەیەکە on off ی پێ ئەڵێن یەعنی یان ئازارێکی زۆر بە قوەتی سەرێشەیە یان ئەوەیە هیچ ئازاری سەرێشەی نیە بە تایبەتی ئەگەر پاڵکەوێ و عیلاجەکەی زۆر ئاسانە هیچ پێویست ناکە نەخۆش تووشی قەلەقی و مشەوەشی بێ بەڵام کەسێک کە پسپۆڕی خۆی نەبێ تووشی مشەوەشی ئەبێ نەخۆشەکە بێزاری دەرەبڕێ. ئێمە وەکو نەخۆشخانەی میهرەبانی ڕۆژانە چەندین جار ئەم جۆرە بەنجە نیوەیە ئەنجام ئەدەین و سوپاس بۆ خوا نەخۆشەکانمان زۆر ئیسفادەیان لێکردووە بە کەمترین مزاعفات سوپاس بۆ خوای گەورە سەرێشە زۆر زۆر کەمە پشتێشە زۆر زۆر کەمە تەقریبەن توان بڵێم هەر نییە نزیکە لە سفرەوە نەخۆشەکانمان زۆر ئیسفادەی لێکەن حتا ئەو جۆرە تایبەتی بەنجی نیوەیی کە پێی ئەڵێن segmental block جاری وا هەیە فەقەرەیەک بە تەنها بەنجەکرێ و سوپاس بۆ خوا نەخۆشەکان کە زەختیان هەیە شەکرەیان هەیە بەتەمەنن یەعنی بە هیچ شێوەیە ناتوانرێت بەنجی عامیان بۆ بکرێت سپاس بۆ خوای گەورە ئێمە بەم جۆرە بەنجە نیوەیە عەمەلیاتمان ئەنجام یاوە و نەخۆشەکەشمان زۆر بە سەلامەتی لێ دەرچووە نەخۆشخانەی میهرەبانی هیوای خزمەتگوزاری بۆ نەخۆشەکان و ئینشاڵڵا ئێمە بۆ هەر ئیستفسار و بۆ هەر پرسیارێک ئامادەین و بە هیوای سەلامەتی و لەشساغی بۆ هەموو لایەک بۆ هەموو نەخۆشەکان خواتان لەگەڵ زۆر سپاس. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.